او ريان صلاو زور داوای لێ بردن لەو خەڵکە زۆرە ئەکەم کە هاتبوون بۆ بەرنامەکەی ئەمشەو نەیانتوانی بێنە ژوورەوە ببورن منیش میوان بووم لەوێ هیچم لە دەسەڵاتانە بوو چاوتان ماچەکەم حەزمەکرد پڕ بەدڵ خزمەتی یەک بە یەکتان بکەم زۆر زۆر مەمنونم و هەندێک کەس پێیان وتووم سەرخۆشە قوربانەکە قسە نەکەی لە بەرنامەیە پێت ئەڵێن قسە نازانێ گەر قسەش بکەی ئەڵێن وەڵاکا کامە سەرخۆشە ڕوکردەوەی سێرەم من هەموو هونەرمەندێک چاوی منە هەموو هونەرمەندێ بەڕێزە هەموو هونەرمەندێ برای منە منی شتێکم لەگەڵ هیچ هونەرمەندێکان نیە تکاتان لێ یەکەم هیچ مۆزوعی دروست مەکەن و نان و پیازی پێوە بخۆن ئەوانەی کە ئانەوێ مۆزوعی دروست کەن من ئەوەی کە گوێی لە من گرتووە ئەزانێ کە لەگەڵ هەست کەسێک گۆرانیم وتبێ بە مامەساڵ زانی و خۆشم ویستووە خسومەتە سەرسەر بوو زۆر لەوە بچووکترم کە بێڕێزی بەرامبەر هیچ کەسێک بکەم من باسی ڕێزم کردووتومە هونەرمەندێک ڕێز لە بەرامبەرەکەی خۆی نەگرێت من بە هونەرمەندی نازانم مەبەستیشم لەو قسە ئەوەیە بۆی هونەرمەندەکان بە تەباهی بژین لە ناو یەکاوەک و برابن بە هەموومان بتوانین خزمەتی ئەو گەنجە خۆشەویستانە بکەین کە گوێگری ئێمەن من هیچم نەماوە بۆتن هیوای سەرکەوتنتان بۆ خوازم داوای لێبوردنەکەم لە کەم و کوڕیەک ئەگەر هەم بوو بێ لەو بەرنامەیە ئەوەی توانی بێتم پێشکەشم کردوون و هەر ئەوم پێکراوە زۆر زۆر سوپاس سەرکەوتوو بن زۆر مەمنونم